سڵاتان لێ بێت و کاتتان باش بینەرانی ئازیز و خۆشەویست خۆشحاڵم کە ئەم ئێوارەش بە شێوەیەکی ڕاستەوخۆ بە یارمەتی هاوکارانم لە پڕۆگرامێکی نوێی با پابەند بین لەگەڵتانام هیوادارم هەموو لایەکتان تەندروست باش بن ئازیزانی ئێمە بۆ ئەم ئێوارەیەش دوو دکتۆری بەڕێز لەگەڵمدان کە ئەم دوو دکتۆرە بە هەمان شێوە لە پڕۆژەی پەلە چارەیان کە ئەوانیش دکتۆر دیار نەجیب کە پسپۆڕی مێشک و دەمارە بەخێربێی کاک دکتۆر و هەروە دکتۆر کارزان سیروان کە پسپۆڕی نەشتەرگەری هەرس و جگەرە تۆش بەخێربێی کاک دکتۆر زۆر سوپاس بۆ ئامادەبوونتان دەستان خۆش بێت بەڵێ بینەرانی خۆشەویست ئێوەش ئەگەر هەر پرسیارێکتان هەبوو ئەتوانن لەگەڵمانا بەشدار بن لە ڕێگەی هەردوو ژمارە تەلەفۆنی 053 320 82 00 053 320 54 57 هەردوو ژمارە تەلەفۆن لەسەر شاشەیە ئەبینرێت دووبارە بەخێربێن. زۆر زۆر سوپاس. سوپاس سەرەڕای ماندووبوون و ئەرکەکانی خۆتان و سەرەڕای ئەوەی کە لە پڕۆژەی پەلە چارەیان بە بەردەوامی پەیوەندیتان پێوە کرێ لەلایەن خەڵک و نەخۆشەکانتانەوە لێرەش لەگەڵمانە ئامادەن. زۆر سوپاس. سەرچاو. دکتۆر کارزان سەرەتا لە تۆوە دەست پێ بکەم. هیچ شتێک هەیە لەسەر پڕۆژەکە؟ هیچ شتێکی تازە هەیە یاخۆ دەگە وەکو زانیارییەک؟ هیچ وەکو شتێکی تازە شتێکی تازە لای من نییە بەس ئەوەی کە هەیە هەر ئەو کە فەتری لەوەتی ئەم کەرەنتینە هەیە کە هاوڵاتیان ناتوانن بێنە لای دکتۆر بە ئاسانی لەوانەیە لە دەرەوەی شار بن نەتوانن بگەنە ناو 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 شاری سلێمانی هەڵبەتە کۆمەڵێکی بەرچاو لە هاوڵاتیان پەیوەندیان کردووە هەم بە من و هەم بە برادەرانەوە ئەوەی کە توانیومانە بۆمان بکرێت لە ڕێگەی تەلەفونەوە ڕێنمایی کە بتوانێت بکرێت یاخود کە چارەسەرێک هەبێت بتوانین بیکەین یاخود پێیان بڵێین کە بەم شێوەیە وابن یا وا مەبن یا بچن بۆ خەستەخانە چونکە خۆت دەزانی ئەگەر هەموو نەخۆشێک خاستەن ئەگەر بێت بەنسبەت ئیشەکەی منەوە کە یەکێک سکی ئێشێ زۆرێک لە هاوڵاتیان پەیوەندیان کردووە کە ئازاری سکیان هەیە ناکرێت لەم کاتی کەرەنتینەیە هەچ کەسێک ئازاری سکی بوو لە ماڵەوە دەرچێت بڕوا بۆ خەستەخانە چونکە ئەو کاتە لە خەستەخانەکەش قەرەباڵغی دروستەبێ هەم ئەبێتە مایەی ڕیسک مایەی بڵێین خطورەت بۆ بۆ خۆی بۆ کارمەندانی تەندروستی و هەم بۆ ئەو نەخۆشانەی کە وەکو ئەون لە خەستەخانەکەن و دوایە ئەم نەخۆشە کە ئەم کە خوانەخواستە تووشی ئەم نەخۆشیە بوو لە لە ڕێگەی قەرەباڵغێک لە خەستەخانە ئەیباتەوە بۆ ناو ماڵ مناڵەکەی خۆی کە ماڵ مناڵەکەی داناوە لە ماڵە کەرەنتینی کردووە بۆی کە ڕووبەڕووی ئەم ئەم ڤایرۆسە کوشندەیە نەبنەوە کە بەداخەوە ئەم و بە هەمان دنیای شێوە گرتووە. یانی هاوڵاتیانیش لە ڕێگای ئەم پڕۆژە کە لەناو ماڵەکانی خۆیانە گوێ لێوە ئەگرن و ئێوە ڕێنماییان پێن و چارەسەرەکانیان پێ ئەڵێن ئیتر وایان لێ خۆیان یانی زۆر جار ببن بە پزیشکی خۆیان زانیاری پەیا بکەن ئاگایان لە تەندروستی خۆیان بێت بزانن کامە باشە و کامە خراپە بۆ تەندروستیان. بە تەئکید بۆ لە لە پرۆسەی چارەسەری نەخۆشییە یەکەم خاڵ پێش هەموو شتێک ئەوەیە کە نەخۆشەکە خۆی بتوانێت خۆی پارێزێ جا خۆپاراستن لە لە کۆمەڵێک ڕێگەوە ئەبێت زیاترین ڕێگەکە ئەوەیە کە بزانێت کە شێوەیەکی ژیانی تەندروستی هەیە خواردنێکی تەندروست دەخوا زیاتر شلەمەنی خواتەوە لە ماڵەوە کە خاستەن لە لە بۆ مرۆڤ ئاو زۆر زەڕورە ئاو زۆر پێویستە ڕێژەی ئەو خواردنی کە خوا چەندێک فایبەری تایە چەندێک پرۆتینی تایە چەندێک شەکری تایە ئەنی مەجموعەیەک مەجموعەیەک ڕێنیشاندەر هەیە کە شتی بەسیتن یانی لە بە ڕێگرپیشاندەری بەسیتەوە بەڵام لە کۆتاییا بە نەتیجەیەکی گەورە جا دکتۆر ئەشکێتەوە. ئەم ماوەیەش هەموومان بێگومان خواردنمان لێ تێک چووە لاشەیە زۆربەمان تووشی زۆرخۆری ببێتین شێوازی خواردنەکانمان بە هەمان شێوە گۆڕانکاری بەسەرا هاتووە ژەمەکانیش کە زۆرجار لەواچێ لە ڕۆژەکە ئێمە درەنگ هەڵبستین لە خەو ژەمی بەیانیان و نیوەڕۆمان بفەوتێ ئێواران تەعویزی کەینەوە بە هەمان شێوە شەوانیش دیسان جارێکی کە لەواچێ وەجبەیەکی کە بخۆین ئەم زۆر خۆریە وە هەروا لە هەمان کاتا بەپێ وەکو پسپۆڕەکەی تۆ کە پسپۆڕی هەرس و جگەری لەواچێ چۆن ئەڵێی تووشی ئازاری ناو سک بین کۆمەڵێک شتی کەمان بۆ دروست بێت. ئەم کەرەنتینە ئەوەی کە هاوڵاتیانی بە دەرەجەیەکی زۆر تووشی کێشە کردووە ئەوەیە کە شێوەی خەویان تێکچووە زۆربەی هاوڵاتیان بە ڕۆژ تا درەنگانی لەوانەیە خەوتبن شەو زیاتر سەیری فلیم بکەن بمێننەوانێ قسە قسە و شتی وا بکەن خۆی بۆ خۆی ئەو گۆڕانی خەوە هین تێگەیە یانی فسۆلۆجی مرۆڤەکە تێگەیە ئیشتیهای تێگەیە هەر لە ماڵەوەیە بە هەر بێتاقەتی سەلاجەکە ئەکاتەوە خواردن ئەخوا یانی شەرت نیە هەر چاوەڕی هەر چاوەڕێی ژەمەکان کا لە ناو ڕاستی ژەمەکانە لەوانەیە گەر ئەم کەرەنتینە نەبێت هیچ هەر بە بەردەوامی بخوا دەمی بجوڵێت. ئا بەڵێ ئەگەم کەرەنتینەی نەبێت لەوانەیە هاوڵاتیان ڕۆژی سێ ژەم نانی خۆیان بخۆن و تاو بەس کە لە ماڵەوەیە ئەو کاتە جگە لە سێ ژەمەکەی کە خۆی خوا لە بەینەکەشا هەر خواردنێک ئەخوا و بێگومان ئەو خواردنەی کە ئەیخوا لەوانەیە تەندروست نەبێت لەوانەیە یانی بە شێوەیەک کە زەرەر لە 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 سیحەتی با و خاسەن لەگەڵ ئەوەشا کە زۆر زیاتر بخوا لە جاران ناجوڵێ جوڵەشی کەمە بەشێک لە هاوڵاتیان لە ناو خانووان بەشێکیان لە ناو شوقەیان ئەوانی کە لە خانووان تۆزێک لەوانەیە مەساحەیەکیان هەبێ باشتر بێ بتوانن هاتوچۆ بکەن و بڕۆنە دەرەوە بچنە باخەکەیان بێنە دەرەوە بەس ئەوانی کە لە شوقەیان یانی کە لەم چەند ساڵەی ئەخیرا ژیانی سلێمانیش وای لێ هاو ژیانی کوردستان بە عام وای لێ هاو خەڵکێکی زۆر خوڕی کردە شوقەکان کە بژی شوقە خۆت ئەزانی یانی مەجالی مەساحەی کەمترە بۆ جوڵە کەواتە هاوڵاتیان هەم خواردن زۆرە خۆن و هەم لەگەڵ ئەوەشا جوڵەیان کەم بۆتەوە بەم دوانە لەوانەیە زەرەر کات لە زەرەر لە جەستەیان با زەرەر لە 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 سیحەتیان با بۆ هاوڵاتیان هەرچەنە ئیشەڵا مەوزوعی کەرەنتینە تێپەڕێنین و بە سەرکەوتوانە توانیمانە تێپەڕێنین بەس ئەگەر چەند ڕۆژێکی تر بەردەوام بوو یاخود چەند ساتێکی تر بەردەوام بوو یانی ئەگەر ئینسان بتوانێت زیاتر بجوڵێ کەمتر بخوا و خواردنی کەی خوارد تەندروست بێت باشترە. دەستەکانت خۆش دکتۆر دیار بە هەمان شێوە کە ئێمە لاچێ مێشکمان ماندوو بێت هیلاک بین بێ تاقەت بین مێشکمان ئیعازی ئەومان پێ بە کە هەستە بۆ نمونە نان بخۆ ئیعازای بە مەعیدەمان کە برسیتە ها دایک بەڵێ خۆ بە بەڵێ بەردەوامی بەڵێ. داوای خواردن و چۆن ئەڵێی هەنێ شتەکە کە لاچێ ناتەندروست بێت بەڵام ئێمە ئیتر ئەم ماوەیە لە ماڵەوە سیستەمی خەومان تێکچووە، خواردنمان بە هەمان شێوە، ئەمەش کاریگەری هەیە لەسەر مێشکمان، تووشی سەرئێشە بین، بێگومان کۆمەڵێک لایەنی جانبی کەشی هەیە. ئێستا تەبعەن سا بێگومان لە کاک سا باس کەین لەبەرئەوی تۆ کە مەسەلەن تۆ بە درێژایی ساڵ یانی نەک سا بە درێژای ساڵ تۆ یەعنی تۆ بڵێن سا پێش ئەوی کە ئەم بڵس مەسەلەیە نێ هەبێ کۆمەڵێک نێ پلانت بڵسا پلان دێت هەبووە پابەند بووی بە شێوازێکی دیاری کراو لە ژیان تێ پابەند بووی بە شێوازێکی دیاری کراو لە ژیان کە ڕۆژانە نێ دووبارە دووبارە بڵێن یارسا تیایەتی ڕاستە ڕاستە هەموومان تەبعەن سا من باسەکەم پێش ئەم مەسەلەی کەرەنتین و پێش ئەم مەسەلەی بڵێن یاسا نێ پابەند بوون و خۆ پاراستن تەبعەن کە خاڵێک نێ گرنگێک کە ئەمەویست باسی کەم زەڕوورە کە ئەمە بێ بە وانەیەک یان بۆمان بۆ دوای ئەم نێو کۆرۆناش پابەندبوون بە ڕێنمایە تەندروستیەکان لە هەموو بوارەکانی ترا گرنگە یەعنی نەک هەر بۆ مەسەلەی کۆرۆنا پابەند بین بڵێسا بە ڕێنمایە تەندروستیەکان گرنگە بۆ پلس بۆ دوای مەسەلەکان و بۆ دوای کۆرۆنا و بۆ هەموو نەخۆشیەکانی کەش پابەند بین بە ڕێنمایە تەندروستیەکان کە لە کۆتاییا تەبعا لە بەرژەوەندی خۆمان و لە بەرژەوەندی ئەوەیە کە بە بڵێسا بە تەندروستیەکی باش کاتەکانی ژیانمان بڵێن بەڕێ بکەین. بڵسە بینە سەر ئەوەی کە ئەم کەرەنتینە هەتا چەند کاریگەری لەسەر مێشکە بێ تەبعەن سا وەکو یەک هەموومان نەزانین مێشک بڵسا بریتە لە سەری یاسا سەرەکیترین بەشی جەستەیە مێشک نێ لە هەموونی وەزایفەکانی کەنێ کۆنترۆڵەکانی دکتۆر باسی کرد مەسەلەن کە سیستمی خەوت لێ تێکەچێ کە سیستمی مەعیدەشت لێ تێک ئەچێ کە سیستمی هەرسکردنی خواردنشت تێک ئەچێ دیارە یعنی ئازەکانە لە مێشکەوەیە لەو کاتە مێشک شەو و ڕۆژی لێ تێکەچێت، ئەو کاتە مێشک خۆ و خواردنی تێکەچێت، ئەو کاتە مێشک یەعنی بە فەرمانەکانی کە ڕۆژانە تۆ ڕات هێناوە، تۆ یەعنی بە درێژایی ساڵ تۆ ڕات هێناوە کە سەعات دوانزەی شەو بخەوی سەعات حەوتی بەیانی هەستی بچی بۆ ئیش، لە حەوتەوە بۆ هەشت سەیارە و قەرەباڵغی و دەنگە دەنگ لە هەشتەوە تاکوو دە دوانزە نازانم چەند بڵسا کۆنتاکتت بێ بە نەخۆشی و دواوی تۆ مانوویت ناچاری بە خەوتن لە پڕێکا ئەم هەموو سیستمی ژیانتە گۆڕێ ناچارێ یەعنی سا مێشک تەبعەن بۆیە ئەسەن هەموومان نەزانین کە چەند سەرەتای ڕۆژی یەکەمی کەرەنتینە ناخۆشترین ساتەکان بوو و ناپابەندترین ساتەکانیش بۆ بۆمان کە پابەند بین پێوی لەبەرەوەی کە ڕانەهاتوون پێی ئێستا بە هەمان شوێن ئەتوانین بڵێین لەوکو چۆن یەکێک سەفەرەکا لە شوێنێکەوە بۆ شوێنێک کاتی خەوی لێ تێکەچێ کاتی ڕۆژی لێ تێکەچێ تەبعەن سا هەموو تێکچوونی ئەم خەو و ڕۆژ و ڕووناکی و شتانە ڕاستەوخۆ کاریگەری لەسەر مێشکە بێ کاریگەری لەسەر ئەرک و فەرمانەکانی مێشکە بێ و تەبعا دەرەنجام کاریگەریشی لەسەر ئەرک و فەرمانەکانی هەموو جەستە ئەبێ. هەموومان ئەزانین ئێستا سیستمی خواردنت گۆڕاوە، سیستمی خەوت گۆڕاوە، سیستمی بەتاڵکردنەوەی ڕیخۆڵەت گۆڕاوە، ئەمەوێ ڕەبتی کەم ڕیخۆڵە و مێشک بەیەکەوە، سیستمی بەتاڵکردنەوەی ڕیخۆڵەت گۆڕاوە، سیستمی بڵێن ئەسەنی برسیبوونت نییە گۆڕاوە. لە ئێستا تۆ بە نوێشەوە برسیت هەبێ نیوەڕۆ سەعات دوانزە تۆ هەڵەسی لە خەو بەیانی نانی یانی بەیانی تۆ سەعات سێ هێنە دەیخۆی تەمەسا کە باسێکین لە نانی بەیانی لە نانی نیوەڕۆ لە ئێوارە پێکهاتەکانیش فەرقەکە مەسەلەن سا پێکهاتەی نانی بەیانی جیاوازە پێکهاتەی نانی نیوەڕۆ جیاوازە بۆی سا گرنگە یاسا هەم بڵێ سا هەموومان بەپێی توانا بەپێی وی کە مەجالت هەیە هەوڵ بەی لەو نە کەرەنتینەی کە بۆت دروست کراوە هەوڵ بەی درێژە بەی بە ژیانی ئاسایی خۆت هەوڵ بەی مەسەلەن یە گرنگە کە لە کاتی خۆیا هەستی لە خەو مەسەلەن مەسەلەن سا گرنگە بەیانیان لە ماڵەکەی خۆتا لە شوێنێکی نزیکە دەست شوێنێک وەرزش بکەی کەمێ بجوڵێیت هەوڵ جوڵە بەی هەبێ. هەوڵ بەی کە تا ڕاددەیەکی باش. ئەرک و کار و فەرمانەکانی کە ڕۆژانە جێبەجێت ئەکرد لە کەرەنتینیشا لە هەمان کاتی خۆیا جێبەجێی کەی. ئێستا من لە سایتێک بڵسا سەیرم کرد لە ئەوروپا لەگەڵ ئێستا کە بە ئۆنلاین خوێندن هەیە بە ئۆنلاینی خوێندن هەیە چی ئەکەن لەوێ لا لەوێ بێ کامێرا بکرێتەوە تەلەبەکە بێ سەعات حەوت هەسێ لە خەو عەینەن چۆن سیستمی مەکتەبی نە کاتی ئاسایی بۆ خۆی قوتابخانە کاتی خۆی. بەڵێ ئەشبێ کە لە ماڵیشەوە کە بەرامبەری کامێراکەشە پێویستە کە جلی یونیفۆرمی مەکتەب لەبەر کا و پێویستە کە وەکو تەلەبەی کە وەکو چۆن لە پۆلا دانیشتوە ئاوا هەڵسوکەوت بکا. هەدەفەکە چیە؟ بە قەدری ئیمکان، بە قەدری ئیمکان ویست کە پێت ئەکرێ دانەبڕی لە ژیانە ئاسایەکەی خۆت چونکە تۆ بالضرورە ئەگەڕێیتەوە ئەو ژیانە ئاسایە خۆی. تەبعەن سا کە ئێمە باسی بکەین لە کەرەنتین و پابەند بوون کێشەیەکیشمان ئەبێ لەوەی کە ئایا دوای لاچوونی ئەم کەرەنتینە و لە دوای ئەوەی کە بێگومان ئەوەش ژیان کۆمەڵێک بەرەو کاریگەری ئاسایی هەبێ ئەڕوا لەسەر ژیانی هەموومان. کاتێکمان ئەوێ بۆ ئەوەی هەم دیسان بچینەوە سەر دیسان ڕابێینەوە لەسەر دۆخە ژیانە کۆنەکەی ئاسایەکەی خۆمان. خۆمان. دەستەکانت خۆش دوو پەیوەندی تەلەفۆنی ئامادەیە کاک فازل لە سلێمانیەوە کاک فازل سڵاوت لێبێت تۆم کاتۆ باش. ناکەم ئەم کاتەتان باش. زۆر سپاست دەکەم فەرموو. با وەڵایی بەخێرهاتنی میوانەکانت دەکەم بەخێرهاتنی کاک دکتۆریش ئەکەم نەخۆشێکمان هەیە هینی خۆیەتی ئینجا بەڵێ. ئەمانەوێ هەر ڕێنماییەکمان بات وەڵا لەبارەیەوە بزانین کەی بچینەوە بۆ لای زۆر چی بکات سوپاس چی نەکات کاممان. بە ناوی لەیلا نەخۆشی محەمەد کام ساڵح کاک ئەوەیە. کاک دیار یاخود دکتۆر نەجیب نەخۆشی کامیانە؟ دکتۆر دیار. دکتۆر دیار. ئا گیان بەڵێ. چی بوو نەخۆشیەکەی بێزەحمەت؟ لەیلا محەمەد ساڵح ها ئەوەی هینی مێشک و مێشکی بوو. چی بوو یانی ئەگەر ڕوونکردنەوەیەکی زیاترم بەیتێ ها سوپاست تۆ ئەکەم. دهینە عیلاجت بۆ نووسیبوو عیلاجەکانی کیبرا و تەگریتۆڵ و بەڵێ ئەمانە بەڵێ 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 بەڵێ. جا یەکێکیان هەزاری بوو بەڵێ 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 یەکیان بەڵێ. چوارسەی بوو یەکیان نیوەکە بوو ئێستا نیوەکە وتی ئەو بیکە بە دانەیەکی کامل بەڵێ ئێستا بەڵێ. نازانم بۆی کەم کەینەوە یان هەر وەکو خۆی بی هەر بەردەوام بیەینەوە. بەڵێ بەڵێ بەڵێ. باشە هیچ پرسیارێکی هەیە بۆی نا کاک نا نا یا سوپاس دوایی ئەوە ڕێنمایی ئەوە ئەیەتێ ئەوە دوای ئەیەت. بەڵێ کاک فازڵ بێگومان وەڵامە ئەدرێتەوە سوپاس بۆ پەیوەندیەکەت دەچمە لای خاتوو گەوهەر لە سەیسایەقەوە خاتوو گەوهەر سڵاوت لێبێت تۆم کاتۆ باش. خاتوو گەوهەر سڵاوت لێبێت. بەڵێ لەسەر هێڵ نەماوە خاتوو گەوهەر کاک دکتۆر ڕوونکردنەوە بیت. ڕوونکردنەوە بیت. خاڵێکی خاڵێکی زۆر زۆر یانی گرنگ چ کاتێک کە دەرمان ئەدرێ بە نەخۆش چ کاتێک کە نەخۆش یاسا دەرمانەکان وەرەگرێ هەتاکو هەتاکو سەردانی پزیشکەکەی خۆی خۆیانی نەکاتەوە هەتاکو ڕاستەوخۆ کە تۆ خۆت ئەو نەخۆشە نەبینیتەوە پێویستە لەسەر هەمان سیستمی خۆی یانی بڕوا تەبعەن ئەمە خاڵێکی زۆر یانی گرنگە کە نەک هەر بۆ ئەم بابەتەی کۆرۆنا یە بۆ بابەتەکانی کەش بەڵێ. سەیرەکەیت مەسەلەن مەسەلەن تۆ چارەسەر نووسی بۆ نەخۆش چارەسەرەکە واریدە بە نەخۆشەکە بکەوێ واریدە نەکەوێ پێی چونکە سادە هەموو یانی نەخۆشێک بڵێن ئێستا تەئسیراتی لاوەکی هەیە بڵێ سا کاریگەریەکی بێت حەساسیەتم هەیە پێی شتێک یاسا لە جەستەدا کا کە لەوانەیە مەسا گۆڕانکاریکی نێ نەخوازراو بێ گرنگە کە هەموو کەسێک ئەوسا دکتۆرەی کە دەرمانەکەی بۆ نوسێ کە بەو جورعەی کە پێی ئەدرێ بەو جۆرەیە کە پێی ئەدرێ با پەند بێ پێی نەک یەعنی بڵسان نە لە خۆیەوە کەمی کا نە لە خۆیەوە زیای کا لە کاتێکیشا ئەگەر توشی هەرچنی کێشەیەک بوو یاوتەنێ دەرمانەکە بە ئەرک و فەرمانی خۆی هەڵنەسا بە پێی پێویست ئەو کاتە ئەتوانی بڵسا سەر لە نوێ پەیوەندی کەیتەوە بە دکتۆرەکەی خۆی و دوایەوە ئەو هینە گۆڕانکاری ئەو بکا دەرمانەکە بۆ بگۆڕێ. بەڵێ بۆیە یەعنی سا من من یەعنی سا پێی ئەڵێم کە هەر وەکو خۆی چۆن نوسراوە بۆی بەردەوام بێ لەسەری بەڵێ. لەوکۆ یەعنی سا کە بڵێسە لە کاتی خۆیا بە هەمان دۆزەکانی کە باسی کرد بە مەزبوتی باسی کرد دۆزەکانی دیارە کە ئاگادار و وریایە بە هەمان دۆزەکانی خۆی هەتاکو کاتی خۆی سەردانی خۆیە چونکە سا ئێمەش یەعنی یەک شتی کەشمان هەیە هەم ئێستا بۆ متابەعەکردنی نەخۆش دائیمەن یەعنی بە نەخۆش ئەڵێن لە دوای مەسەلەن دوو هەفتە سێ هەفتە مانگێک ساڵی دوو جار بەڵێ. ساڵی سێ جار تەبعەن ئەمە یەعنی سا بڵێن بە هەدەفی یەکەم هەدەف یەکەم خزمەتکردنە بە نەخۆشەکە بۆی تۆ بزانێت کە ئەم دەرمانە تا چەند کاری خۆی کردووە بەڵێ. ئەم یانی دەرمانانە ئایا بڵێن ئێستا ئاسارە جانبەکانی دەرکەوتووە لەسەر ئەو نەخۆشە بۆی تو تۆ مەسەلەن یەعنی ئەگەر بیگۆڕی دەرمانەکەی پێ ناکەوێ بۆی بگۆڕی. پێی ناکەوێت ئاساری جانبی دەرەکەوێت ئەز لەبەرو نیە گرنگە وەکو چۆن بۆیان نوسراوە ئاوان بەردەوام زۆر بێ باشە لەسەری. دەستەکانت خۆش دەچمە لای کاک حەمە غەریب کاک لە پێنجوێنەوە کاک حەمە غەریب سڵاوت لێبێت تۆم کاتۆ باش. علیک سلام هەموو کاتێک باش زۆر خوشکی سپاست بەڕێزم دەکەم فەرموو. بەقوربان دەست خۆشی بەرنامەکەتان بێت. سپاست دەکەم. بەخێرهاتنی ئەو میوانە بەڕێزانە کەم. سەرچاو زۆر زۆر سپاس سپاس. فەرموو. وەڵایی پرسیارێکم هەبوو لە دکتۆرە بەڕێزانە من لە پارێکەوە تووشی سەرێشە و شەقیقە و ناڕەحەتیەک بووم یەعنی سەرم زۆر ئێشێت ئیتر بەڵام تووشی زەختیش بووم لەگەڵیا شەوانە کە ئەخەوم بەگەری لە کاتی خەوا ئیتر کە خەوم لێکەوێ وەکو تێنتی ئەتەقێتەوە لە لاشمە وەکو بەڵێ. بوومەلەرزەیەک. ئیتر زۆر ناڕەحەتم وتم بزانم ئەو دکتۆرە بەڕێزانە ڕێنوێنێکی بەڵێ کاک چیم بۆ دکتۆر هیچ پرسیارێکی هەیە بۆ یاخود پرسیارەکەی ڕوونە و دواتر وەڵامی ئەیەنەوە. بەس دواتر وەڵام. باشە کاک حەمە غەریب بە هیوای تەندروستێکی باشتر بۆ بەڕێزت بێگومان وەڵام ئەدرێتەوە دەچمە لای خاتوو ڕۆژان لە سلێمانەوە خاتوون گیان سڵاوت لێ بێتم کاتۆ باش. کاتتان باش. زۆر سپاس فەرموو. بەخێرهاتنی دکتۆرە بەڕێزەکان ئەکەم. سپاست دەکەم خاتوون گیان. پرسیارم هەیە بۆ دکتۆر دیار. فەرموو. دکتۆر دیار من باوکم نەخۆشە موالیدی 51 و تەقریبن لە ئەوەڵی سێ ئەو حاڵەتی توش بووە هەنی بڵێن کە ئەڕوا بە ڕێگایە قاچی تێکەڵ و پێکەڵە بێت باشە ئەوەڵ ئەیتوانی سەیتەرەی خۆی بکا بڵێن بتوانێ خۆی بگرێتەوە بەڵام ئێستا هەمووی ماوەی سێ هەفتەیەک ئەبێت بەتەواوەتی پەکی کەوتووە هەم زمانی قورسە لە قسەکردنا ناتوانێ قسەکان لە چوار کەلیمە زیاتر بڵێت وە تەفاسیل تێگەی قسەکان یانی لێی تێناگەی حاڵەتی قاچیشی خراپتر بووە هەڵ ئەستێت ئەچێتە پێشەوە ئەچێ بۆ دواوە بەم لا بەو لا ئەکەوێ یانی ئەگەر ئاگامان لێی نەبێت و دەستی نەگرین ئەکەوێت و عەزێتێکی باشی ئەبێت ئینجا نازانین بردووشمانە بۆ دکتۆر و شت بەڵام هیچ حاڵەتەکە باش نەبووە خراپتر بوو باشتر نەبووە. بەڵێ. بەڵێ بەڵێ خاتوو ڕۆژان زۆر سپاس پەیوەندیەکەت وەڵام ئەدرێتەوە دەچمە لای کاک بەهادین لە دوکانەوە کاک بەهادین سڵاوت لێ بێتۆم کاتۆ باش. زۆر سپاستان ئەکەم مەمنونم بەخێرهاتنی میوانەکانت ئەکەم زۆر دەستتان خۆش سپاست بێت. ئەکەم فەرموو. وەڵاهی ئێمە نەخۆشێکمان هەیە دەمێکە سەردانی کردووە خێزانەکەم شەقیقەی بوو و ئەشیعەی ئەمارایمان بۆ گرت و فەحسمان بۆ کە بڵێی بەس پەڵەی لەسەرا بوو ئێستاش هەر بڵێی ئازاری لە سەری هەیە جا نازانین چۆن بیبینین و چۆن یانی کەی بەڵێ کاک دکتۆر هیچ پرسیارێکت لێ هەیە یاخود؟ ئازارەکەی زۆرە؟ وەڵاهی بەردەوام ئەو حەبێکەیە ئەیخوات نازانم تێک لە شتێکی وا خۆت بۆ نوسی بەس ئێمە ئەمە ئەمان کڕیەوە لەسەری ئەوە بەڵێ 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 بەخوا نازانین حەبێکی بڵێ بە حساب دوو قلە خۆی تر نابێ زیاتر خۆی یا من معلوماتم نیە لەسەر تێئەگەم حسابەکە. تێئەگەم تێئەگەم بەڵێ. بەڵێ بەڵێ کاک بادین سپاس بۆ پەیوەندیەکەت دەچمە لای کاک مەریوان لە سلێمانی و کاک مەریوان سڵاوت لێ بێتۆم کاتۆ باش. سلام علیکم کاتۆ باش خوشکی علیکە بەڕێزم سلام زۆر سپاست ئەکەم دەست خۆشی فەرموو. ئەو بەرنامەشی لێ ئەکەم زۆر و سپاس. بەخێراتنی ئەو میوانە بەڕێزانەش ئەکەم. زۆر سپاس. وەڵا پرسیارێکمان هەیە بۆ ئەو دکتۆرە ئەو دکتۆرە بەڕێزە کە پەیوەندی بە نەخۆشیەکانی جگەرەوە هەیە. بەڵێ. جا من بەڵێ لە جان. چاکسازی گەورانی سلێمانیەوە تەلەفون ئەکەم. بەڵێ. ئەمانەوێ ئەمانەوێ بزانین چەند نەفەرێکی نەخۆشی ڤایرۆزی جگەرمان هەیە لە نەوعی سی و بی. بەڵێ. دوایەوە نەوعی عیلاجیان پێ داوین بە ناوی عیلاجەکە ناوی هارفۆنیە. بەڵێ. ئا دوایەوە ئەمانەوێ بزانین ئەم نەخۆشیە درێژخایەنە یان ڕای ئەگرێت. دوایەوە ئەوانەشی کە نەخۆشەکانمان نەوعی سیە ڕێژەی نەخۆشەکەمان بەرزە جا ئەگەر ئەم دکتۆرە بتوانێت جوابمان باتەوە زۆر سپاس دەکەین زۆریش قەلەقین بۆ ئەم مەسەلەیە زۆر سپاس دەکەین وەک خۆی بتوانێت جوابمان باتەوە دەست خۆشی بەرنامەکەشی بەڵێ کاک مەریوان زۆر سپاس بە هیوای تەندروستێکی باشتر بۆ تۆ و بۆ هاوڕێیانت بێگومان وەڵامی هەمووتان ئەدرێتەوە با ئێستا بێینە سەر وەڵامی پرسیارەکان دکتۆر کارزان با لە تۆوە دەست پێ بکەم پرسیارەکەی کاک مەریوان باسی لە ڤایرۆسی جگەر کرد پێم خۆشە باس لە هەموو نەخۆشەکانی جگەر بکەین و هەروە وەڵامی پرسیارەکەی ئەویش بینەوە. بەڵێ جگەر وەکو ئەندامێک کە هەڵەسێت بە هەڵمژین و فلتەرکردن و پاکتاوکردنی ئەو خواردنەی کە لە ڕیخۆڵەوە هەڵەمژرێ جگەر فلتەری ئەکا پاکی ئەکاتەوانێ ئنجا ئەینێرێ بۆ بۆ سوڕی خوێن بۆی کە بەلام لەشا بڵاو بێتەوە یانی ئەتوانی بڵێی جگەر وەکو ئەوە وایە کە لە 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 لاینی یەکەم یا لە حەدی یەکەمی بەرگری ئەو خواردنە بێت ئەو پیسیە بێت کە لە ڕیخۆڵەکانەوە دەرەچێ ئێتە ناو ناو خوێنەوە یانی هیچ شتێک هیچ نەوعە خواردنێک هیچ نەوعە مەوادێک هیچ نەوعە ئینتیهابێک بەکتریایەک ڤایرۆسێک لە ڕێگەی ڕیخۆڵەکانەوە ناچێتە ناو خوێن و هەتاوکو جگەر کۆنتڕۆڵی نەکا و پاکی نەکات و فلتەری نەکا لەبەر ئەوەی کە ئەو ئیشەی هەیە لەبەری کەوکاری هەیە ینی زۆر زۆر ئەوەیە معڕزە بۆ ئەوی کە تووشی نەخۆشی بێ تووشی ئیلتیهاب بێ ئێتر ئیلتیهابەکە لەوانەیە بۆی بەکتریاوە بێ لەوانەیە بۆی مشەخۆرەوە بێ لەوانەیە بۆی ڤایرۆسەوە بێ یەکێک لەوانی کە بە ڕێژەیەکی زۆر لەناو وڵاتی خۆمانە ینی کەم نییە باوە ئیلتیهابی جۆر ئیلتیهابی کەبەدی ڤایرۆسییە. ئیلتیهابی کەبەدی ڤایرۆسی هەمانە جۆری بی و هەمانە جۆری سی. جۆری بی زیاتر لە وڵاتی خۆمانە common ترە شایعترە زیاتر هەیە. جۆری سی کەمترە. جۆری بی باشەکەی ئەوەیە کە. کوتانی هەیە ئەتوانی خۆت بکوتی بۆی ئیتر تا ماوە توش نابی مەناعە وەرەگری. بەڵێ. جۆری سی ئەوەی کە کێشە بوو لە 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 ڕابردووە جۆری سی بوو نە کوتانی هەبوو نە عیلاجی هەبوو بەڵام خۆشبەختانە چەند ساڵ لەم چەند ساڵی ڕابردووە ڤایرۆسی جۆری سی عیلاجی بۆ دۆزراوەتەوانێ حەبە ی خۆی بەرامبەر بە ڤایرۆسەکە لە فەترەی شەش مانگ لەوانەیە کەمتر زیاتر لەشەکە وای لێیەت کە پاکەبێتەوە لە ڤایرۆسەکە. کێشەکە لەوەیە نابێت کە ڤایرۆسەکە هەیە لە خوێنە یان نییە. جاری وایە ئەو ڤایرۆسە کە چارەسەریشی ئەکەی تەئسیرێک لەسەر جگەر بەجێ ئەهێڵێ ئەو جگەر توشی لەوانەیە تەشەموعی کا بەس کە گەشتە حاڵەتی تەشەموع ئەو ئەو تەئسیرە ئەگەر عیلاجەکەشی بەیتێ ڤایرۆسەکە لە خوێنیا نامێنێ بەڵێ پاکەبێتەوە خوێنی بەس تەئسیری ڤایرۆسەکەی تیا ئەمێنێ ئەو کاتە جگەر توشی مەموو نەکا تەشەموع کا بەڵێ بەس بەڵێ. خۆشبەختانە ئەمە کەمن یانی ڕێژەیش کەمیان وایان لێیە. چارەسەری هەیە دکتۆر ئەم تەشەموعە؟ بەپێی ئەگەر کات بگاتە چارەسەرە یاخود ئەگەر چارەسەر بگاتە عیلاجە؟ تەشەموع ئەگەر بگاتە تەشەموع ئەو کاتە یانی بگاتە حاڵەتێکی تەشەموع کە ئیتر ئەم جگەرە تەواو لە کار خۆی بکەوێ ئەو کاتە ئەبێ زەرعی جگەری بۆ بکرێ ئەبێ جگەرەکە لا ببرێ جگەرێکی تری بۆ دانرێ بەس ئەم برادەرە کاک بەهادین وەنیە؟ بەڵێ کاک مەریوان. کاک مەریوان کاک مەریوان بە نەبرەی سەوتیا بەوەنی کەس بە نەبرەی سەوتیا دیارە کە نەخۆشەکە وەزعی خراپ نییە وەزعی باشە ڕێژەیەکی زۆر کەم لە نەخۆشەکان ئەگەنەوە حاڵەتی کە کە بگاتە ئەو دەرەجەی کە جگەرەکە بە کەڵک نەیە و ئیتر پێویست کا زەرعی بۆ بکرێ زۆربەی زۆری حاڵەتەکان چارەسەرەکرێت جا هەموو دەفتەریان بۆ کەین لە سەنتەری هەرس و جگەر متابەعەیان هەیە ئیتر بەپێی ئەوەی کە چەندێک ڕێژەکەی زۆرە لە خوێنیا ڤایرۆسەکە بەپێی ئەوە چارەسەری ئەینێ ئەنجا دوای فەترەیەک فەحسەکەی بۆ دووبارە کەن بزانین چەندێک ئیسفادەی کردوە چەندێک ئیسفادەی نەکردووە ئەگەر ڕێژەی ڤایرۆسەکە دانەبەزی بوو لە خوێنیا ئەو کاتە پێویستەکە چارەسەرەکەی بۆ بگۆڕین چونکە خۆشبەختانە چەند جۆرێک لە چارەسەر هەیە یەک دان یەک نوع نییە. زۆر باشە. بەس ئەگەر بێت و تەئسیری لەسەر جگەر نەکردبێت جگەری نەکردبێ بە تەشەموع ڤایرۆسی جگەر خۆی بۆ خۆی کێشەیەکی ئەوەنە گەورە نییە یانی پەیامەکە ئەوەیە ڤایرۆسی جگەر خۆی بۆ خۆی ئەوەنە کێشەیەکی گەورە نەخۆشیەکی نییە مەترسیدار نییە. نەخێر ڕێژەیەکی زۆر کەمیان ئەبنە نەخۆشیەکی تە مەترسیدار کە ئەگاتە حاڵەتی تەشەموع. تەشەموع. زۆرێک خەڵک ئەم توشی بەم حاڵەتەی کاک مەریوان یەنەوە بۆ لامان کە فەحسێکیان کردووە پۆزەتیڤە ئیتر چ بی بێ چ سی بێ چونکە ئێستا چەند ساڵێکە لە کورد لە هەرێمی کوردستان لە سلێمانی هیچ نەخۆشێک عەمەلیاتی بۆ ناکرێ نەشتەرگەری بۆ ناکرێ هەتاوەکو ئەو فەحسی ڤایرۆسە نەکا زۆربەی زۆرێک لە هاوڵاتیان هیچ موشکلەیەکیان نییە ژیانی خۆیان ئەژین عەیبیان نییە فەحسەکانێ تۆ پۆزەتیڤ ئەو کاتە ئێمە ئەچین بە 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 فەحسەکانە ئەگەر ڕێژەی ڤایرۆسەکەی زۆر بوو لەوانەیە چارەسەری بۆ بکەین ئەگەر ڕێژەی ڤایرۆسەکەی زۆر بەڵام نەبوو. بەڵام ئایا یانی ئەم نەخۆشە کە بڵێن فەحسەکەی پۆزەتیفە هەست بە ئازار ناکا ئازارەکەی چۆنە؟ نەخێر ڕێژەیەکی زۆر لە هاوڵاتیان لە نەخۆشەکان هەست بە هیچ ناکەن بەس هەڵگرن بەس ئەوەی کە کێشەیە لەم هاوڵاتیانەی ئەوەی کە خەڵکیکە لەوانەیە تووشکەن. ئەنجا ئەوەی کە موهیمە ویستم باسی کەم خاصە لە چاکسازی گەوران بن موهیمترین شت خۆپاراستنە پاراستنی ئەو هاوڵاتیانی ئەو ئەو هاوڵانەتان کە لەگەڵتانان لە چاکسازیەکە ئەو هاوڵانتان بپارێزن وەکو چۆن بۆ کۆرۆنا پارێزگاری جیاواز هەیە تۆ ئەبێت نەکۆکی تۆ ماسکت پێ بێ و ئەبێت پاک و تەمیز بی دوور بی لە خەڵک بۆ ڤایرۆسی جگەر خۆپارێزیەکەی جیاوازە دوو هاوڕێ لە شوێنێکا پێکەوەن، لە ژوورێکا پێکەوەن، ئەبێت نینۆکەریان جیاواز بێ، ئەبێ فڵچەی دەمودانیان جیاواز بێ، ئەبێ خاولیان جیاواز بێ، ئەبێت لفکەیان جیاواز بێ، ئەو شتانەی کە ڕووشان دروست دەکات لەگەڵ پێستا بۆ وانە ئەبێت ئەگوازرێتەوە؟ جیاواز، بەڵێ بەو شتانە چار لە ئیحتیمالە بە خوێن ئەگەر بڵێین برادەرێکیان کە نەخۆش ڤایرۆسەکەی هەیە خوێنی پێوە بێ دەستی دەستی ببڕێ بە دەستی شتێ ببڕێ بەڵێ. ئەو خوێنە ئەگەر بچێتەوە ناو لەشی هاوەڵەکەی تەنیشتەکەی بەرامبەرەکەی ئەو خوێنە لە هەچ باج وەسیلەیەک بگوێزرێتەوە لە لە مرۆڤێکی تووشبوو بۆ مرۆڤێکی ساغ ئیحتیمالە ئیحتیمال ڤایرۆسەکەی زۆر زۆرە تووشی کا بەڵێ. لەبەرئەوە بۆ هاوڵا بۆ بۆ هاوڕێکانتان ئەوەی کە پۆزەتیڤە پێویست ناکا قاپ جیاکەنەوە پێویست ناکا کەوچک جیاکەنەوە پێویست ناکا مەرحەبای یەکتر نەکەن پێویست ناکا تۆقە لەگەڵ یەکتر نەکەن یانی ژیانی خۆتان ئەژین بەس ئەو شتانەی ئەو حاڵەتانەی کە بریناری پێست دروستەکا لەو بریناری پێستەوە خوێن چونکە بە ڕێگەی خوێنەوە گوێزرێتەوە بەڵێ. لەو خوێنە لەوانەیە هاوڵەکەت توش بێ دەست جا خۆش. مومکینیش تۆیە کە هاوڵەکان بپارێزی. دکتۆر کارزان باسی تەشەموعی جگەرە کرد بەڵێ. پێم خۆشە ئەو پرسیارەکەم تا چەند خواردن و خواردنەوە کحولەکانیش یانی بە هەمان شێوە کاریگەریان هەیە لەسەر دروست بوونی تەشەموعی جگەر؟ بەڵێ خۆی جگەر دایمە دێمەم کە بە تەلەبەکان باسێکین کە بۆیان باس دەکەین جگەر وەکو دایک وایە ینی ئۆرگبینی بەشێکی زۆر زۆر میهرەبانە. یانی ئەو ژەهرەی کە ئەیخەیتە لەشتەوە جگەر ئەیبا بۆ خۆی بۆ ئەوەی کە میهرەبانە یانی لە خۆبوردەیە خۆی ئەکا بە قوربانی لەشەکە بۆ بۆ ئیلتیهاب وایە بۆ خواردنی خراپ وایە بۆ مەشروب وایە هاوڵاتیان ئەو هاوڵاتیانی کە مەشروب بەخۆنەوانەیە ئەگەر ڕێژیش کەم مەشروب بخۆنەوە کێشە نیە بۆ جگەر ئەتوانێت حەلیکە بەس هیچ هاوڵاتیەک ناتوانێت بەردەوام بێت لەسەر ڕێژیش کەم لە مەشروب ڕێژەکە کحولەکە زیاکە بەڵێ ڕێژەکە زیاکە چونکە یەکەم جارە خوات بە بیرێک لەوانەیە اکتفاکە بەس بە بیرەکە زەرری نییە بۆ جگەر ئەگەر ڕۆژی بیرێک بخوا بەس ئەگەر بەو بیرە نامێنێتەوە لەبەرئەوە بە هاوڵاتیان ئەڵێین مەشروب مەخۆنەوە چونکە ئەزانین کە کەمێک ئەخۆن ئەو ڕێژەیە کە کەمەی کە زەرەری نیە بۆ جگەر لەوەیان ناوەستێتەوە لەبەرئەوە مەشروبەکە زیا ئەکا باشتر وایە هاوڵاتیان لە مەشروب دوور کەونەوە لە مەش لە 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 خواردنە کحولیەکان چونکە کە ڕێژەکە زیا ئەکەی یانی ئێستا ئەگەر بە پێی عیلمی ئەمڕۆ ئەگەر بیرە و نیوێک دوو بیرە زیاتر بخواتەوە هەموو ڕۆژێک بۆ ماوەی فەترەی چەند ساڵێک دە ساڵ پانزە ساڵ ئەو جگەرە ئەبێ بە تەشەموع ئەگەر بێت و مەشروبەکە زیاتر بخواتەوە مەشروبەکە قورستر بێ زوو سەریعتر ئەیکا بە یانی هاوڵاتی هەیە تەمەنی 30 ساڵ 35 ساڵە کوڕی گەنجە توش بووە. گوناحە یانی کە یەت بەزەیت پێیاتەوە ئەڵێ ئەم کوڕە گەنجە کوێ ڕاگەی بەوەی کە جگەری لێ بێت و تەشەموع کا جا کە جگەری تەشەموعی کرد تەواو چارەسەری نییە بەداخەوە. چارەسەرەکەی ئەوەیە جگەرەکە فڕێ بەیت پارچەی لە جگەرێکی تری بۆ دانێی. بەڵێ دەستەکانت خۆش دکتۆر کارزان. دکتۆر دیار بێنە سەر وەڵامی پرسیارەکان. کاک حەمە غەریب بە شێوەیەکی گشتی باسی لە سەرئێشە وتی سەرئێشە و شەقیقەم لەگەڵایە. پێم وابێ وتی بۆ ماوەی ساڵێکە دوو ساڵە. پێم خۆشە وەڵامی پرسیارەکی ئەو بەیتەوە و هەروەها باس لە جۆرەکانی سەرئێشەش بکەین چونکە هەنێک کەس هەیە بۆ نمونە ئەڵێ چمە شوێنی دەچمە دەرەوە یاخود دەچمە شوێنێکی قەرەباڵغ تووشی سەرئێشە ئەبم. پێم وابێ بەبێ بەشەکانی سەریش سەرئێشە جیاوازی هەیە. بەڵێ بەڵێ خۆی سا ژانەسەر یەکێکە لە باوترین نەخۆشیەکانی ناو نێوکری کۆمەڵگا وەکو یەکە لە کتێبەکانمانا نوسراوە دەڵێ لە سا نەوەی کۆمەڵگا ژانەسەری هەیە بەڵێ. بە هەر شێوازێک لە شێوازەکان لە سا نەوەی کۆمەڵگا لەوانەیە یان سا لەم ژوورە چەند کەسین لەوانەیە نیوەمان ژانەسەرمان هەبێ ژانەسەر لە سا نەوەی خەڵک نەری هەیەتی بەس یەعنی خۆشبەختانە لەم یەعنی لە سا نەوەیە کە وەرێگری لە سا دەی پێویستی بە چارەسەرە یاسا لە سا نەوەی ژانەسەرەکان لە سا نەوەی ئەوەی کە ژانەسەری هەیە پێویستی بە چارەسەر نیە. کاتیە، بەشێکی کاتی توشمان ئەبێت و تێپەڕێنین. نەک یەعنی با بڵێن نێ کاتیە لەبەر ئەوەی کە کاریگەر نیە ئا یەعنی سا کاتێک سا ژانەسەر پێویستی بە چارەسەرە لەو کۆی سا کە باس کرا دوو یەعنی پرسیار هەردووکی هەر بۆ شەقیقە بەڵێ پرسیاریان بەڵێ کرد کاک ئا بادین و کاک حەمە غەریب ئا شەقیقە. ئێستا شەقیقە یەعنی کەی چارەسەر ئەکرێ شەقیقە لە کاتێکا چارەسەر ئەکرێ کە لە مانگێکا لە دوو جار زیاتر بیگری لە مانگێکا لە دوو جار زیاتر بگری کەواتە خۆی خودی ژانەسەری شەقیقەکە خودی نێت ئازارەکە پێویستی بە چارەسەر نییە یەعنی سا تۆ بە تاق تەنیا شەقیقەت هەبێ پێویستی بەوە ناکا چارەسەر بخۆی مەسەلەن تۆ ساڵی یەک جار شەقیقە ئەگریت ساڵی تۆ دوو جار شەقی ئەگری یەعنی پێویستی بە چارەسەری بەردەوام نییە ژانەسەر ژانەسەرت هەیە شەقیقەت هەیە تەبعەن سا کە باس ئەکرێت لە شەقیقە من بۆیە زیاتر تەرکیز ئەکەمە سەر شەقیقە لەبەرئەوەی باوترین جۆری ژانەسەرەکانە زۆر زۆر یەعنی بڵاوە و و ئیسا لە سا 75 یشی جیناتە وراسیە یانی سا ئێمە بۆ نەوەکانمانی بەجێڵین زیاترش لە تەڕەفی دایکەوە نەقڵە بێ و زیاترش ئافرەت ئافرەتان توشی تاکو شەقیقە ئەبن. بەسا تاکو پیاو ئەیگرێ لەبەرئەوەی کە ئەمەش مەسەلەکە نە جیناتە ئیتر لەبەرئەوە وردە وردە زیا ئەکا نسبەتەکەی شەقیقە خۆی بۆ خۆی خودی ژانەسەرەکە پێویستی بە چارەسەر نیە کێشانی لەم ژانەسەرا چیە کێشە لە ژانەسەری شەقیقا چیە ژانەسەرێکی توندە بەهێزە لە هەموو یانی گرنگتر کاریگەری لەسەر ئیشوکاری ڕۆژانەت دەبێت، ئەگەر تۆ ئەمڕۆ شەقیقەت گرت، ئەمڕۆ تۆ ناتوانی بێی ئیشوکارە ڕۆژانەکەی خۆت ڕاپەڕێنیت، ئەمڕۆ تۆ ناتوانی ئەونەی ئەرکەی کە لەسەر شانتە جێبەجێی کەی، لەبەرئەوە ئەگەر تۆ ئەمسا شەقیقەی لە مانگێکا لە دوو جار زیاتر بێ لە دوو جار زیاتر بێ کەواتە تۆ بەشێکی زۆری مانگەکە بەشێک لە یاسا بەشێک لە کار و چالاکی تۆ بڵسا بۆ ئەو مانگەی خامۆشە بێ بۆیە یەعنی نەک شەقیقە پێویستی بە چارەسەرە کاتێک شەقیقە لە دوو جار زیاتر بوو پێویست بە چارەسەرەکە چارەسەرەکانیش دوو جۆر یانی چارەسەر هەیە بۆ شەقیقە بەڵێ. چارەسەرێک هەیە بۆ شەقیقە بۆ کاتی پێویست وەریەگرێ مەسەلەن تۆ مناڵم ساڵی یەک جارێ گری مانگی جارێکی گری. بەڵام ئەو ئازارە چۆن جیاکەینەوە دکتۆر لاچێ خۆت وتت زۆربەمان توشی سەرئێشە بین بەڵێ. لاچێ هۆکارەکانیشی جیاواز بێت بەڵێ. بەهۆی سەرما بێت یاخود بەهۆی پەتایەکەوە بیگرین توشی سەرئێشە بین بەڵێ. یاخود زۆر جار ئەچینە قەرەباڵغی توشی سەرئێشەیەکی کەمە بین و دواتر ئەم سەرئێشەیەمان نامێنێ ئەی ئازاری شەقیقە چۆن جیا بکەینەوە کە وتت لە مانگێکا گەر دوو جار زیاتر بیگریت ئینجا ئەو کاتە پێویستت بە چارەسەرە بێت. تەبعەن هەر سەر خود نی پرسیارەکەت خاڵێکی زۆر یەعنی گرنگت باس کرد هۆکارەکانی کە ژانەسەرمان پێ دروست ئەکا هۆکارەکانی کە ژانەسەر و شەقیقەشمان پێ دروست ئەکا شەقیقە خۆی یەعنی بۆ خۆی کۆمەڵێک نێ کارکتەری جیاوازی هەیە. پێویستە ژانە سەرەکە توند بێ مەرجیش نیە هەر یەک لای سەر بێ زۆربەی زۆری خەڵک هەروا تێگا کە مەرجە یەک لای سەر بێ یا ئەوەتا مەرجە هەر لای ڕاست بێ یان هەر لای چەپ بەڵێ بێ بەڵێ. شەقیقە نەخێر واردە لای چەپ بگرێ واردە لای ڕاست بگرێ پێچێ هەموو سەر هەموو بگرێ سەر بگرێ. حەتا خۆیشی یەکێک یەعنی لە شتەکانی شەقیقە کە ئێمە زۆر زۆر لە ژیانی ڕۆژانەمانا بەدیەکەین هەر یەعنی سا ڕەبتی کەم بە مەعیدە و ناوسک بەڵێ. مناڵی بچووک تەبعەن سا شەقیقە لە مناڵی یەک هەفتە ئیگرێ هەتاکوو یەکێکی بڵس بە تەمەنی 90 ساڵ شەقیقە یەعنی ئەوە نیە بڵێی لە مناڵ تەمەن ناناسێت تەمەن بە هەموو یەعنی تەمەنەکان ناناسێت تووشی ئا ئەبێ. مناڵ یەتە لامان هاتۆتە لامان کەیساتی وامان زۆر زۆر یەعنی هەیە ژانە سەری هەیە لە ئازاری یەعنی بڵێن ناوسکی هەیە مانگی یەک جار بۆ دوو جاری گرێ بەڵێ. لە ئازاریان ناوسکی هەیە ڕشانەوەی هەیە پێوتی ڕشانەوەی هینە cyclical رین vomiting یەعنی ها ڕشانەوەی دەوری ڕشانەوەی دەوری مانگێکیە بۆی سێ ڕۆژ یەعنی ئەمسا مناڵە ڕەنگی زەرد زەرد دەبێت ئازاری ناوسکی هەیە خواردنی بۆ ناخورێ ڕشانەوەی هەیە هەرچی فەحس سۆنەری بۆ کرێ CT scan ناوسکی بۆ کرێ فەحسی پسای بۆ کرێ هەموو شتەکانی پاکە بەڵێ. هەموو شتەکان پاکە و لە خۆشیەوە باشە بێ ئەمە خۆی ئاسانی فکرێکمان ناتێ کە پێ ئەچێ یەکێک لە یەکێک لە هۆکارەکانی کە ئەم مناڵە ئەم ژانە سەرەی هەیە کە لەوانەیە هەمووشمان بەسەرمانا هاتبێ تا ڕادەیەک بەڵێ. پێچێ جۆرێک بێ لە شەقیقە و کە لە سکا دەرەکەوێ نەوەکو لە سەرا ئەها. بە ئازاری عەن ناوسک دەرەکەوێ شەقیقەس لە گەورا پێویستە ئازارکەی توند بێ پێویستە لە 24 سەعات کەمتر نەبێ یان سا ناکرێ ئێستا من بێم دوو دەقە ژانە سەرم هەبێت و دوای ئەوە نەمێنێ بڵێم وەڵا من شەقیقەم هەیە نەخێر پێویستەکە ژانە سەرەکە 24 سەعات زیاتر بخایەنێ بەڵێ. پێویستەکە بە ڕووناکی و دەنگە دەنگ تێکچی یانی سا تۆ ناکرێ لەم ژوورە یەکەم هەموو ڕووناکیە بەهێزەی تیایە من ژانە سەرم هەبێ و بتوانم بە ئاسانی قسە بکەم بۆ تۆ بڵێم وەڵا ژانە سەرەکەشم شەقیقەیە بەڵێ. ناکرێ شیوە ناکرێ تۆ لە کاتی ژانەسەرکە ئیش و کاری ڕۆژانەی خۆت بتوانی ڕاپەڕێنی یان ئاسا نەخۆشمان هەیە کە پێڵێ ئازارکەت تا چەند توند دەبێ ئەڵێ وەڵا من زۆر زۆر بە غیرەتم و لەگەڵ سا ژانەسەرکەشا دەتوانم ئیش و کاری کە خۆم ئیش و بکەم کارەکەم ئەجوڵێ. ژانەسەر غیرەت و شتی وا نازانێ کە ژانەسەرەکە بە قوەت بوو ناچاری لە ماڵەوە بکەوی یەکێکیش لە هەرە شتە دیارەکانی شەقە شەقە بە خەوتن باش ئەبێ ئەها. لە کاتی خەوتنا نابێ شەقە لە کاتی خەوا بە خەبەرت کاتەوە یانی گەر ژانەسەرێ لە کاتی خەوا بە خەبەرت کاتەوە لەو کاتە ئەبێ بە جۆرێکی مەترسیدار لە ژانەسەر بەڵێ. کە بێگومان شەقیقە نییە چونکە سا شەقیقە جۆری مەترسیدار نییە ڕاستە ڕاستە لە ساسی ئەوانەی شەقیقەیان هەیە یان ئەوانەی کە شەقیان هەیە لەبەرئەوەی بڵێسا میکانیزمی ژانەسەرەکە وایە ئەوانەی کە شەقیقەیان هەیە لە ساسی چانسیان زیاترە لە پاشەڕۆژا بۆ توشبوون بە جەڵتەی مێشک وەکو کەسێکی ئاسایی لەبەرئەوەی کە هەردووکی ڕەبتی بە بۆڕی خوێنەوەی هەردووکی بڵێسا تەسکبوونەوە و فراوانبوونی بۆڕی خوێنە کە ئەو ژانەسەرەت پێ دروست ئەکات و لە ئەوانە تەبعەن هەر سا بۆی کە لەبیرت نەچێ شەقیقە نیە دوو نەوعی هەیە نەوعێکیان یانی ئەوەیە کە تۆ خۆت ئەزانی بۆتیە بەڵێ. ئا مەسەلەن یانی تۆ وا دانیشتویت لە پڕا زیگزاکێکی ڕەش لەبەر بە چاوت سەتایەت دەرەکەوێ. ئەزانی کە تووشە بیت. ئەوسا کەسە خۆی یانی بە تەجروبە بە تەجروبە ئەزانێ بەڵێ. هەموو کاتێک ئەو زیگزاکە ڕەشە لەبەر چاوی دەرکەوت لە تووشی دواتر سەرەشەکە شەقیقەکەی بەڵێ. بۆیە ئەمە نیە کەمینەیە نەوعە باوەکەی زۆرەکەی یانی وەیە کە بێ بێ یانی ئینزار کردن نیە. یەک خاڵسا کە باست کرد لە ئەشعەی سەرا کە بۆ ئەوسا نەخۆشە هاوڵاتیەکە وتی پەڵەی بچوکی سەر بەڵێ. بڵسا پەڵەی ڕەشی بچوک لە سەریا هەیە ئەوسا پەڵانە لە کاتی شەقیقە زۆر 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 یانی ئاساییە هیچ یانی مای مەترسی نییە و ئەوەش یانی هینە وەکو سا چۆن لە شێوازێکە بۆ تەشخیصکردنی شەقیقە چونکە ئێستا یانی بڵێن ئێستا لەو کەسەی کە شەقیقە وەکو کەوتم میکانیزمی جەڵتە و شەقیقە هەردووکیان ڕەبتی بە بۆڕی خوێنەوە تەبعەن من کە یەکەم سا قسەکەم نەک بۆی کە هاوڵاتیان بترسێنم بەڵێ تورکیە شەقی هەبوو یانی تۆ جەڵتە ئەگری تووشی جەڵتە نەخێر بەڵێ بۆی کە فکرێکت هەبێ تەبیعیە لە کاتێکا کە شەقیقەت هەبێ پەڵەی ڕەشی بچووک لە ئەشعەکەی سەرتا دەرکەوێت کە ئەوە ڕەبتی بە بەڵێ. شەقیقەکەوەیە یەک دوو باشترین خۆپاراستن لە شەقیقە باشترین خۆپاراستن مەسەل عیلاج و دەرمان و شتوانێ دەرچەند من وتم دوو جۆر چارەسەر هەیە یەکیان بۆ کاتی پێویست ئەدرێ لە کاتی ئازاری زۆرە یەکێکیشیان ئەگەر لە مانگا لە دوو جار زیاتر بیگری بۆ خۆپاراستن سێ مانگ شەش مانگ خوا بەحسەبی ئەو کەیسە و ئیستیجابە بۆ دەرمانەکان دوای وردە وردە نەیە کەمە بێتەوە گرنگترین شت خۆپاراستنە خۆپاراستنە پابەندبوونە بەڵێ. ئەوەی کە لە سەرەتا باسم کرد پابەندبوونە بەوەی کە دوورکەویتەوە لەو هۆکارانەی کە تووشی ژان تووشی لەسەرت ئەبیت. ئەکا برسێتیە نەخەوتنە مەسەلەن تۆ کە شەقیقەت هەیە ناکرێ بە ڕۆژوو بی مەسەلەن تۆ شەقیقەت هەیە ناکرێ برسیت بی مەسەلەن تۆ شەقیقەت هەیە کە شەقیقەت هەیە ناکرێ کەم خەو بی بەڵێ. مەسەلەن مەسەلەن لە ئافرەتان لە کاتی سوڕی مانگانەیان نە چانسیان بۆ شەقیقە زۆر زۆر زیا ئەکا ئەگەر یەعنی بۆشت بۆشت یان ناکرێ مەیەڵە یەعنی نە دوو سێ فاکتەر بەیەکەوە نە یەک کۆبێتەوە مەسەلەن سادە ئەگەر تۆی خانمێکی لە سوڕی مانگانەی لە ئالو لە ئالو کاتە سەفەری دووری بێ ئیسراحەت مەکە ئا لەو کاتە. ڕێجیمی بە قوت مەکە، ئا لەو کاتە خۆت مانوو مەکە، ئا لەو کاتە سەیری ڕووناکی بە قوت و دەنگە دەنگی بەرز مەکە. بە قەدری ئیمکان پابەند بە بە دوورکەوتنەوە لەو هۆکارانەی کە ژانەسەرەکەت بۆ زیاکا. کە کۆنترۆڵی فاکتەرەکانی شەقیقەت کرد، لە سا نەوەی شەقیقە خۆی کۆنترۆڵ ئەکرێ. کۆنترۆڵەکە بریتی نیە لەوەی کە ژانەسەرت بۆ نەیە. کۆنترۆڵەکە بریتیە لەوەی لە مانگێکا لە دوو جار زیاتر نەیە بۆت. لە ئیتر ئەگەر کەمتریش بێ باشتر. زۆر باشە دەسەکانت خۆش دکتۆر دیار بەڵام هیچ پرسیارێکمان مابوو ئەوەی نەخۆشی کە وتی باوکم خاتوو ڕۆژان کە باسی باوکی کرد ئەگەر بە کورتی وەڵامی ئەویش بەیتەوە چونکە دوو پەیوەندی تەلەفۆنی دیکە ئامادەن. ئەوە هەر یاسا بەڕاستی پێویستی بە بەسا پێویستی بە دواداچوونی زیاترە لەبەرئەوەی کە نەخۆشەکە بەرەو پێشچوون ئەڕوات ئێمە سا نەخۆشیەک کە بەرەو پێشچوون بڕوا مەسەلەن تۆ مانگی سێ ئەتوانێ بڕوا مانگی چوار ناتوانێ بڕوا مانگی پێنج بە تەواتی لە جێگا ئەکەوێ ئەمە خۆی بۆ خۆی پێویست ئەکا بەدواداچوونی تەواوەتی بکا پێویست ئەکا بزانین کە بۆچی ئەم دوو قاچە تەبعەن سا لەگەڵشیا باسی کرد کە زمانیشی کە لەگەڵیا قسە قورس ئەبێ کردنیشی بەڵێ. قسەشی تێکەچێ پێویست ئەکا بەدواداچوونی جدی بکا بۆی لەبەرئەوەی کە بزانین هۆکاری ئەمە چیە لەبەرئەوەی سەنتەرەکانی مەسەلەن یانی سا ئێمە یاسا بڵێ سا لە زانستی نیە پزیشکیا ڕۆڵێکمان هەیە ئەڵێ سا نابێت تۆ لە یەک کاتا بڵێی کە دوو سێ نەخۆشی هەیە کابرا ناکرێ من بڵێم وەڵا زمانی بڵێ نەخۆشیەکی و قاچی نەخۆشیەکی و باڵانسیشی نەخۆشیەکی ترە پێویستە کات هەرسێکی بگەرتەوە بۆ یەک هۆکار کە پێ ئەچێ لە مێشکا بێ یاس پێ ئەچێ هۆکارکەش لە بەرەو پێش چوونا بێ بەڵێ. بڵێ سا بە حوکمی وەزعی بەرەو نێ خراپتر بڕوا پێویستە کا کە بەدواداچوونی جدی بکا بۆ وی پێویستە کا یەعنی کە ئەو شتانەی لەبەردەستایە بکرێ بۆی. دەستەکانت خۆش. دەچمە لای دایکی ڕووناک لە کەرکوکەوە دایکی ڕووناک سڵاوت لێ بێت و کاتۆ باش. کەم کاتەی تۆش باش. زۆر سپاست پرسیارێک دەکەم. دکتۆر گیان ئەمشەو سەرێشەیە فەزیع فەزیع گرتوومی لە پشتی منمەوە ئەیداتە سەرم لەگەڵشیا قەبزم لەگەڵشیا قەبزم ئایا نازانم زراوم دەرهێناوە هین ئەوەیە چی چیە سەرێشەیە زۆر زۆر فەزیع دوو حەبی پەراسیتۆڵ دوو دووشم خواردوە تاکو ئێستاکە سەرێشەکەم یەعنی لە فەزیعە. شەقیقە و شتم نیە زۆر ئەم فیلانەم کردووە فوجائی ئەم بەس ئەو پرسیارەی سەرێشەیە هەردووکتان ئەگرێتەوە بۆم هاتووە. زراوی دەرێنەوە قەبزە و هەروا توشی سەرێشە ئەبێت ئەگەر هەر پرسیارێکتان هەیە فەرموو. ژانە سەرەکەت ڕشانەوەی لەگەڵایە؟ نەخێر نەخێر هیچی ئەسە ژانە لەگەڵا سەرەکە نیە لە کاتی خەوا بەخەبەرت ئەکاتەوە؟ لە کاتی خەوا بەڵێ لە کاتی خەوا سەعات پێنج لە دایکی ڕووناک. سەرێشەیا بەخەبەر هاتم. ئەمسا ژانە سەرت بە چی زیا ئەکا بە چی کەم ئەکا یەوە کۆی کە مولاحەزەت کردبێ. تۆ کۆی تێبینیت وەڵایی کردبێ. بڵێم چۆن یەعنی بەس حەبەکە ئەخۆم ئەهوەنە بم خۆم تۆزێ تۆزێ عەسەبیەتیشم تا هەیە بەڵێ. تۆزێ عەسەبی ئەبم ئیتر ئەو شەوە عەسەبیەکەم کە بەرمی دا بۆ سبەی سەرم دێشێ نەک بە بڵێم ئەو کات ئەو کاتە سەرم نایەشێ بۆ بەیانیەکەی دەست سەر دەسەکا بە ئێشانم. چەند ساڵە بێ هەتا ئەو ژانە سەرە؟ بەڵێ تەقریبەن شەش مانگێکە حەو شەش مانگێکە مانگ پێوەمە. بەڵێ بەڵێ. بەڵێ. دایکی ڕووناک زەحمە نەبێ کەی زراوت دەرهێناوە؟ تەقریب پێنج ساڵە بێ. ئەی لە کەیکەوە قەبزی؟ وەڵایی فەترەیەک لەوەتی مەسەلەی ئەم کرۆنە مرۆنەیە ڕاستی لەو کاتەوە قەبزم. بەڵێ سپاس. بەڵێ دایکی ڕووناک سپاس بۆ پەیوەندەکەت بێگومان وەڵام ئەدرێتەوە دەچمە لای خاتوو شنۆ لە سلێمانەوە خاتوو گیان سڵاوت لێبێت تۆم کاتۆ باش. دەی جەنابیشتان باش. زۆر سپاست دەکەم فەرموو. زەحمەت نەبێ پرسیارکم بۆ دکتۆر کارزان هەیە. فەرموو. فەرموو. سورێنچکم زۆر ئەسوتێتەوە. تەمەنت چەنە زەحمەت نەبێ؟ 40 ساڵ. لە کەیەکەوە وای؟ وەڵای تەقریبەن چوار پێنج ساڵە بێت وام. چوار ئەی ترشەڵۆک دێتەوە ناو دەمت؟ نەخێر بەس سورێنچکم ئەسوتێتەوە زۆریش ئەسوتێتەوە. بە هیچ نوعە خواردنێک زیاکە؟ بەڵێ. یانی چ نوعە خواردنێک چەوری بۆ؟ تونی ترشی چا قاوە کە بخەوم بەسەر خواردنا. کە بخەوی بەسەر خواردنا. زراوت نەخۆش نییە؟ وەڵاهی تا ئیستا هینم نەکردوە بۆ ئەوە. ئا هیچ نەشتەرگەری و شتە بۆ نەکراوە؟ نەخێر تا ئیستا فەحسی ئەوەیشم نەکردوە ئەی زراو هۆکارە بۆ ئەوە؟ ئام بەعزێک جار بەڵێ. بەڵێ بەڵێ زۆر خاتوو شنۆ سوپاس. وەڵام ئەدرێتەوە سوپاس بۆ پەیوەندیەکەت دەچمە لای باوکی ڕامی لە سلێمانە باوکی ڕامی سڵاوت لێ بێت. دیارە پەیوەندەکەی داخراوەتەوە با بێینە سەر وەڵامی ئەو دوو پرسیار و دوو هاوڵاتیان دایکی ڕووناک کە وتی سەر ئێشەمە و هەروە زراوم دەرهێناوە تووشی قەبزی بووم هەردووتان ئەتوانن وەڵامی ببەنەوە ئەوەی کە پێویستە وەکو ڕێنمایی و. من ئێستا بە دڵنیایەوە ئەڵێم ئێستا وەکو کە مەسا کە تێکچووم ژان سەرەکی ڕەبتی بە زراویەوە نییە ژانە سەرەکی نیە پەیوەندی بە زراویەوە نییە یەک لەبەرئەوەی کە پێنج ساڵی بێ زراوی بۆ دەرهێناوە شەش مانگە ئەمسا ژانە سەرێ هەیە و تازەش تووشی ئەم نێ قەبزێ بووە کە لەگەڵ ئەم نێ کەرەنتینە وەکو کە وتم سیستمی جەستە نێ ئەگۆڕێ مێشک مێشک سا مێشک نیە کۆنترۆڵی هەموو جوڵەکانی ڕیخۆڵە و ناو سکەکە مێشک یانی بڵێ نیە لهینەکانەکە دیارە سا بە حوکمی بڵێن ئەوەی کە لە ماڵەوە لێ بە حوکمی کە بڵێن هەواڵە ناخۆشەکان زۆر زۆرە بیسێ و دیارە زۆر زۆر سەیری نە تەلەفزیۆنەکە لەگەڵیا سیستمی خواردنیشی تێکەچێ سیستمی خەویشی تێکەچێ لەو کویسا کە باسی کرد مەسەلەن بەیانیان سەعات پێنج هەڵەسێ لە خەو بەس خۆی ژانەسەرەکەی لە جۆری بڵێن سا مەترسیدار ناچێت چونکە ئەمە بە شێوەیەکی گشتی ژانەسەرەکەین بە دوو جۆرەوە مەترسیدار و بڵێن یانی ئاسایی ژانەسەرەکەیم لەبەرئەوەی ڕشانەوەی لەگەڵا نییە لەبەرئەوەی ژانەسەرەکەی کاریگەری لەسەر ژیانی نیە بۆیە وەکو دکتۆر زۆر جار بۆ نمونە هەندێک لە ئەو کەسانەی کە توشی سەرئێشە بن ئەڵێن شان و ملمان لەگەڵیا ئێشێ ئێستا دایکی ڕووناکیش وابزانم هەمان کێشەی هەبوو ئەو شان و ملە یانی هەر ئازاری سەرەکەیە کە شان و ملمان ئێشێت یاخود ڕەبتی نیە بەوە؟ ئێستا وەکو ئەوەی کە لە سەرتا باسم کرد لەسانەوەی خەڵک ژانەسەری هەیە کە لەم لەسانەوە لەسا دەکەی چارەسەر ئەکرێت کە بلسا پەیوەندی بە خودی مێشکەوەیە هەموو جەستە ناڕەحەت بێ ژانەسەر ئەکا فەقەراتی ملە کۆڵنجە خراپ خەوتنە خراپ خواردنە بۆن کردنە حەساسیەتە جیوبە یەعنی یەعنی یاسا هەموو دراوسێکانی سەر دراوسێکانی سەر کزی چاوە گوێچکەیە مەسەلەن زەردوویە سکچوونە سکچوون کاتێک کە سۆدیۆم و پۆتاسیۆم تێکەچێت لە جەستە یەکسەر بە ژانەسەر دەرەکەوێ لێی یاسا لەبەرئەوە زۆربەی زۆری ژانەسەرەکان ڕاستەوخۆ پەیوەندیان بە مێشکەوە نییە ژانەسەرێک پەیوەندی بە مێشکەوە هەبێ بە جۆری خەتەر دانێ پێویست بە چارەسەرەکە بەس خۆی دیارە ئەو کە لەگەڵ ئەوەشا کە باسێکە شان و یعنی ملی ئەشێ من یعنی وا بۆیەچم لەبەرئەوەی کە خەوی خراپە لەوە ناچێ لە کاتی خەوتنا مورتاح بێ لەوە ناچێ لە کاتی خەوتنا بە ئیسراحەت بخەوێ ئەم دیو دیو زۆرەکە حەتا ئێستا بۆچی واشە لەبەرئەوەی کە قەبزیشی لەگەڵایە قەبزەکەش هەر ڕەبتی بە بڵسا بە خودی مێشکەوەیە کە ژیانێکی ئاسایی ناژی لە چێ سترێسی زۆر زۆر بێ گرنگترین شت یعنی لەم حاڵەتە گرنگترین شت لەم حاڵەتە یەکە وەکو ئەوەی کە زۆربەی زۆری پزیشکەکانیش ڕێنمایەکەن کەمترین گات کەمترین کات گوێ لە هەواڵەکان بگرە کەمترین کات موتابەعەی تەلەفزیۆن بکە بزانی بزانی سەر کۆرۆنا لە ئێران بوو بە چەند و لە تورکیا بوو بە چەند و لە عێراق بوو بە چەند کەمترین کات شتە ناخۆشەکان پیشانی مێشکت بە ئێمە نێت هەموومان لەوانەیە تۆزێک لە بابەتەکە دەرچم بەڵێ. ئێستا مێشکی تۆ لە کۆمپیوتەر ئەچێت تۆ خۆت تەحدیدەکەی کە چ داتایەک داخڵیەکەی بە هەمان شێوە داخڵکردنی ئەو داتایانە دیاری ئەکا کە تۆ چۆن داتاکەنێ وەرەگریتەوە. بەڵێ. فەرقی یانی ئێمە و نێ هەراوڵاتێک چێ کە لە ئەوروپا بژی ئێمە سا کەسمان گوێ لە مۆسیقا ناگرین نێ کەمینەی کە گرنگترین شتە. نەبۆ بە کلتور لامان کە گوێ لە مۆسیقا بگرین نەبۆ بە کلتور لامان بچین گوێ لە کۆنسێرت بگرین نەبۆ بە کلتور لامان بچین بۆ شانۆی نەبۆ بە کلتور لامان کە شتە خۆشەکان ببینین هەموو ژیانمان ئێمە لەوتەی کە لەدایک ئەبین حەتا خۆی بڵسا ڕەنگدانەوەشی لە بڵسا لە فۆلکلۆری تۆ هەیە کە ئەڵێ کە ئەگەر زۆر زۆر نی پێکەنی گریان بە دوایە پێکەنینیشت لێ تاڵ ئەکا کەواتە تۆ لە سەرەتاوە مێشکی خۆت وا ڕاهێنی داتایەکی تێ کە ژیان ناخۆشیەکانی زۆرترە لە خۆشیەکان بۆیە وا هەموومان یعنی بڵسا مێشکمان وەکو خۆی و بەپێی پێویست کارەکانی خۆی ناکات. دەسەکانت خۆش دکتۆر کارزان. تۆ بۆ دایکی ڕووناک؟ دایکی ڕووناک تەبەن مێشک شێوەی بیرکردنەوە مەزاج ڕەبتێکی موباشیری هەیە لەگەڵ ڕیخۆڵەکان یانی زۆربەی جار نەخۆش یەت سکی ئێشێ هەموو فەحسێکی بۆکەی تەبیعیە دوای کە لێ کۆڵیتەوە سەرێکی قەلەقێکی مێشکی هەیە بێتاقەتیەکی هەیە کە هەست تەئسیر دەکات لەسەر ئیشەکەی ئیشی مەعیدە و ڕیخۆڵەکان ئەنجا بە نسبەت قەبزیەوە قەبزی جگە لەوەی کە حاڵەتی نەفسی تەئسیری هەیە لەوانەیە شێوەی ژیان کە گۆڕابێت لەم فەترەیە ئەوەش تەئسیر کا لەسەر قەبزی چونکە ئەوەی کە تەئسیری لەسەر قەبزی هەیە جۆری خواردنە خواردنەکە بێ فایبەری زۆر تیا بێ فایبەر یانی سەوزەوات یانی یانی کە سێوێکە خۆی توکڵەکەی لێ مەکەرەوە کە خەیارە خۆی دەڵاتی پێکەی توکڵەکەی مەکەرەوە تازە خۆمان هەمومان فێری ئارد بووین کە ئاردەکە بەبێت بێ فایبەر بێت جوان جوان بێژراوەتەوە ئاردی سفرە بەڵام ئەتوانی ئەو فایبەرە لە ڕێگەی سەوزەوە بەکاربێنی لە ڕێگەی سەوزەوە وەریگری و زائیدەن ئاو خواردنەوە بەڕاستی زۆر خواردنە پێویستە شلەمەنەکانیش خواردنی شلەمەنی زۆر پێویستە و لەگەڵیشیا ئەوەنەی کە لە ماڵەوەی بتوانی بجوڵێی حەرەکە بکەی بۆی کە ئەو حەرەکە و جوڵەیە زۆر زۆر پێویستە بۆ ئیشی ڕیخۆڵەکان و خۆشتان ئەزانن ئیشی ڕیخۆڵەکان یانی ئەگەر ڕیخۆڵە دەرنەچێ قەبز بێت. ئینسانەکە بڵێین سکی تونگە بێ سکی ئێشێ بێ مەزاجی تێگەچێ ئەوە دیسانەوە تەئسیر لە لەسەر بەڵێ مێشک ئەکات و مێشکی بێتاقەت ئەبێ دەست خۆش دکتۆر دیسانەوە کارزان قەبزەکەی زیا کاتی ئەکاتەوانێ. پرۆگرامەکەم زۆر زۆر کەمە بۆ ئەوەی وەڵامی پرسیارەکەی خاتوو شنۆش بەین و دوو پەیوەندی دیکەش ئامادەیە باسی لە ئازاری ناوسک کرد. خاتوو شنۆ بەس بە پرسیاری جواب بەمەوانێ خۆی زراو خۆی بۆ خۆی ڕەبتی بەم یانی یەکێک بەردی زراوی بێ ڕەبتی بەم حاڵەتی جەنابتەوە نیە بەس یەکێ زراوی لابردبێ لەوانەیە ئەم ترشەڵۆک گەڕانەوەی مەعیدە یاخود ئەم کزانەوەی سورێنچک زیاکا چونکە یەکێک لە خراپیەکانی لابردنی زراو ئەوەیە کە ئەو ئەو مەعیدە ئێشە و ئەو کزانەوەی سورێنچکە زیاکا ئەو کزانەوەی سورێنچکە و ترشەڵۆکی مەعیدە یان ترشەڵۆکی زراو ئەگەڕێتەوە سەر سورێنچک باشتر وایە خواردنی چا تایبەت تایبەت چای خەست قاوە. بۆ خۆشی ئەیزانی بە چ خواردنێک بەڵێ زیاتر توشی ئەو کۆلا ئازارە بێت. سوورە کراو و نابێ کە نانی خوارد نابێ زوو بەسەریا بخەوێ هەتاوەکو فەترەیەک تا مەعیدەی بەتاڵ ئەبێتەوە ئەنجا بەسەریا بخەوێ ئەگەر بەم حاڵەتانە کە شتی چر سروشتین بە تەئکید بۆ هاوڵاتیان شتی سروشتی بەبێ مەوادی کیمیایی بێ دەرمان باشترە ئەگەر هاوڵاتیان بە ئامۆژگاری چاک بن بە شێوەی خواردن کە بتوانن شێوەی خواردنەکەیان بگۆڕن بەڵێ. چاک بن زۆر باشترە وەک لەوەی کە دەرمان بخۆن ئەگەر بە دەرمان بخۆن بە دەرمان چاک بن زۆر باشترە لەوەی کە نەشتەرگەری بۆ بکرێ. دەستەکانت خۆش دەچمە لای خاتوو هیلایدە لە هەولێرەوە خاتوون گیان سڵاوت لێبێت ئەم کاتە باش. سلام علیکم. زۆر سوپاس فەرموو. بێ زەحمەت پرسیارێکمان هەیە بۆ دکتۆری مێشک. بەڵێ. بەڵێ. دەمارێک لە پشتی سەرم بزانم سەرم نییە بەس دەمارێک لە پشتی سەرمەوە یانی نازانم دەتریکێنیتن. بەڵێ. دەمێکە وایت؟ وەڵاهی فەترەکە بەینا بەین وەم لێدەی دوایی ڕێک ڕادەوەستێ فەترەیەک وەم لێدەی دوایی نامێنێ. ئێس بەچی توشی ئەو حاڵەتە ئەبی لەو کۆی کە تێبینیت کردبێ؟ وەڵاهی نازانم وەڵاهی لە پڕێکە ئەوها زۆر نازانم. ئەخایەنێت؟ نا نا هەر دەقەک دوو دەقە دەمارەکە دەتریوێنی دوایی نامێنێتن دکتۆر گیان. ئا ئا بڵێسە بە شێلان و شتی وایە فەرق ئەکات ئازارەکەت؟ ناوەڵا نایشێلم هیچ. یان مەسەلەن بە شێلان بە گەرما و سەرما بە جوڵەی مل. نا نا هیچ ئەو شتانە نیە نیە. هەر لەناکاوە لەناکاو. لە ناکاوەی تو دەڵێن لە ناکاوە. دەگەڕێتەوە بۆ چەوری خواردن و ئەو شتانە. بەڵێ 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 بەڵێ. خاتوو هیلایدا سوپاس بۆ پەیوەندیەکەت وەڵام ئەدرێت و دەچمە لای دوا پەیوەندی ئەمڕۆمان کاک ئەنوەر لە پیرەمەگرونەوە کاک ئەنوەر سڵاوت لێبێت ئەم کاتە باش. سڵاوتان لێبێ بەڕێزم. زۆر سوپاس. زەحمەت نەبێ پرسیارێکم بۆ دکتۆر دیار. فەرموو. من تەقریبەن یەک ساڵ سەرم دێشا. بەڵێ. سەرێشانەکەم وەک ئەوەی بڵێی کە ئەیکوشن ئەوا بە شتێک ئەیکوشن ئەوا یان فڕە بوو. بەڵێ. چووم ئەشعەی تەنوریشم گرت دکتۆر ئەڵێ دەمارەکانی مێشکت گرژ بوون. گرژ بوون. بەڵێ حەپێکی بۆ نووسیوم ئەندیکاردین ئەندیکاردینی دەی. بەڵێ. شەش مانگە ئەیخۆم لەسەر یەک. بەڵێ. ئێستا باشتر بووم تەقریبەن هەفتەی جارێک دێشێ وەک ئەو کاتە نیە هەموو جۆر ڕۆژ بێشێ ئێستا هەفتەی جارێک دێشێ دایە بەردەوامم لەسەر ئەو حەپانە یان وازم لێ بێنم. بەڵێ بەڵێ بەڵێ. بەڵێ بەڵێ دەستەکانت خۆش کاک ئەنوەر وەڵام ئەدرێتەوە زۆر سوپاس دکتۆر گیان وەڵامی هەردوو پرسیارەکە بدەینەوە بە کورتی سوپاست دەکەم. بەڵێ سا ئەوە یەکەم یان سا پێ ئەچێ کە ڕەبتی بە ملەوە بێ ڕەبتی بە تەشەنوجاتی ملەوە بێ یان لەبەرەوەی کە ئازارەکە بە بروسکەیە و دوسا بە بروسکەش نامێنێ یاسا پێ ناچێ کە شتێکی نێ گرنگ بێ پێ ناچێ شتێکی بڵێن یانی نێ کاریگەر بێ لەبەرەوەی کە وەکوی کە یانی سا بڵێن نێ وتیشم لە سەرەتا کاریگەری لە ژیانی ڕۆژان نەکردوە لەبەرئەوە ئەکرێ یانی نێ بە ئاسانی وەریگری یاس خۆ مەرج نیە هەموو ژانەسەرێک تۆ چارەسەر چارەسەر وەرگری بۆی بەڵێ. یاس مەرج نیە ئیتر بەسا چ جۆرە ژانەسەرێکت هەبێ یەکسەر خۆت پیشانی پزیشک بەیت و بچی زۆرجار بە هەر لە خۆشمانەوە عیلاج ئەخۆین یانی کە توشی سەرئێشەیەک ئەبین ژانەسەرێک ئەچین حەبێک ئەڵێین ئەڵێین بۆ حەبە ڕاش باش ئەبین. ڕاش بیت لەگەڵیا باشتر لەوەی کە چارەسەر بخۆیت چونکە بێگومان. ئیسا زۆربەی زۆری ژانەسەرەکان لە جۆری خەتەر نیە لە هەر یانی سا لە هەر سا لەسەر ئەو بابەتە وەکو چۆن لە پرسیاری بەسا لە پرسیاری نە دووهەما باسمان کرد ئێمە مەسەلەن کە نەخۆشەکەی پێمان ڵێ ساڵێکە دوو ساڵە ژانە سەرم هەیە ئێمە تر تۆزێ خەمساردانەتر بڵس بەدواداچوونی بۆ کەین لەبەرئەوەی هەتا کاتەکەی زیاتر بێ عەلامەتەکە ئەم جۆرە ژانەسەرە لە جۆری مەترسیدار نییە. هەتاکو بڵێ سا نەخۆشەکە لە کوێ بڵێ من مانگێکە ژانەسەری بە قوتم هەیە، لە کوێ بڵێ ساڵێکە ژانەسەری بە قوتم هەیە. ئێ خۆ سا ئەگەر ژانەسەرەکە لە جۆری خەتەر بێ، چونکە خۆی کات خۆی بۆ خۆی شێوازێکە بۆ تەشخیسکردنی نەخۆشیەکە. یانی سا کات خۆی بۆ خۆی کە پرسیارەکەی کە چەنێکە وا، لە کوێ بڵێ ساڵێکە وام؟ ساڵێکە وای لەبەرئەوەی تر دیارە ئەمە شتێکی بەسیتە و ساکارە چونکە گەر ساڵی شتێکی خەتەر بێ ئەبوایە ئێستا لێی دەربکردایە بەتایبەتی مێشک یەک یانی خاسەتی هەیە هەموو خانەکانی مێشک وەزیفەیەکی نیە تایبەتمەندیان هەیە جیایەکاتەوە لە هینەکان کە مێشک زۆر یانی ناسکە زوو نەخۆشی خراپ تیایا دەرەکەوێ زوو یانی نەخۆشی مەترسیدار دەرەکەوێ تیایا لەوکۆی کە پرسیارەکەی پێشتر لە خلالی مانکا قاچ و زمان و ئەوانە زەرورە ئەوانە بێ لە تا کاتی زیاتر بێ کێشەیەکی نیە لەوکۆ یەکەوە هاوڵاتی وتی بڵسا پزیشکەکەی وتوێتی پێی کە بڵێن دەمارەکانی سەری گرژ بوون تەبعەن تەبعەن سا یەکێک لە یەکێک من ئێستا لەوجا نەزەری خۆم و یەکێک لە خەلەکانی پەیوەندی نێوان پزیشک و نەخۆش لەوەیە کە تێناگەین لە یەک بە ڕوونی نەم نەتوانم ئەو سا زانستەی پێمە بە زمانی ئەو تێیگەیەنم ئەویش ئەتوانێ بەو سا زانستەی کە ئەو پێیتی لە زمانی من تێبگا بۆی سا زۆر کات نێن هەڵە یەعنی لە هەڵە لە تێگەیشتن ڕووئەیا تەبعەن سا هەتاکوو زیاتر گفتوگۆ بکەن بەیەکەوە چانسی هەڵەکەی کەمترە و پێویستیشە هەموو نەخۆشێک پێویستە من خۆم کە وەکو پزیشک من یەعنی پابەندم بۆ پێویستە نەخۆش چ پرسیارێک بە مێشکی هات شەرم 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 نەکات لە دکتۆر کە چ پرسیارەکە پرسیارێک بە بکات و مێشکی بۆی هات لای ڕوون بێتەوە. بیکات و هەتاکو هەتاکو لێ نەگاتە قەناعەت لە ڕوونکردنەوە نەوەسێ لەبەروی کە مافی خۆیەتی بزانێ کە بۆ چی دەماری سەری گرژ بووە ئەمسا گرژی دەماری سەرە نەتیجەکەی چیە تەبعەن سا بۆ هینە چارەسەریە کە بۆی دانراوە لە ئیندیراڵ ئەچێ دەیەکەی باشە. دەرمانێکی زۆر زۆر سادە و ساکارە ئەزانێ باشە پێی بیخوا مەترسی نیە ئەشتوانێت تەبعەن یەعنی ساوە بۆ کاتی پێویست بەکار نایە پێویستە کاکە ئەگەر ژانەسەری هەبوو بەلانی کەم و هەفتەیە دوو هەفتە مانگێک بیخوا بۆی کە مەفعولی تەواتی باێ چونکە ئەوە جۆرێکە لەو دەرمانانەی کە ئەوە نیە بڵێن من ژانەسەرم هەبوو دەنکێکە خۆم نە ئەیخۆی ئەوە خۆ بۆ بۆ خۆ پاراستنە لە شەقیقە. پێ ئەچێ بەو وەسف و شتەی کە باسی کردبێ لەوە چێ شەقیقە هەبێ. دەستەکانت خۆش دکتۆر دیار زۆر سوپاس بۆ سوپاس. زانیارەکانت سوپاس بۆ دکتۆر ئێوەش. کارزان سوپاس بۆ تۆ زۆر ماندوومان سوپاس بۆ کردن تۆش. زۆر سوپاس بۆ تۆش. دووبارە بەخێر بن سەر چاوانمان بینەرانی خۆشەویست پڕۆگرامی ئەمڕۆشمان پێشکەش کردن هیوادارم سوودتان لێ بینیبێت هەتاکو سبەینێ هاوکارانم لەگەڵتانە بن ئێوارێکی خۆش بۆ گشت لایەکتان تەندروست باش بن.